انا سر حكومتي هريم وسر وشي هريم وحتى احزاب كردية كانش بوي بدن او شيشي بس نو بكجاني سوران اشكرا بلا كاك محمد هلو سي سانديكا روجنام نوسان وغويكا سوران جنجي روجنام نوس بو روجنام نوس تي بو بو شيت كراو تيرور كراو هلو سان چون بو تا استا وغويكا كاك دريس باسيليا كردالا يچغلو برزانه لا چاپ كوتنا كاني لا روجنام نو گرا سلمان الله باسي وان كرو كا غلق ملفي والله اگر پرسیار لمن بکی سبارت به سندیکای روزنامه نوسان لقی کرکوک من پیم و لاس پی وستانیا یک تی بینیش لسر قسکی که ادریس کباس یوی کرد هاوری و برادرکانی بیوفان نبونا رنگا وکو پی وست من نمود بیوفان من وتم د صلات وکو پی وست نبوا هاوری و برادران و روزنامه نوسان شتیان بو کردو ولام لاس پی وستان نبوا لاس تیرور کردنی شهیدی چی اوهان بوا کسی چی اوهان بوا سندیکای روزنامه نوسان لقی کرکوک راس او کر اندام بوا لیو و راس روزنامه نوسیک بوا اندامی بجدار یا اندامی بجدار بوا تا نبوا تا اندامی کارا نزان دوای شهید کردنی او هینی بوا کلچو که من اگادارم اندامی بجدار بوا سندیکای روزنامه نوسان من بو خوم چند جار رگل لطیف فاتح فرجال دانشتو ما کسکرتیری لقی کرکوک بابلین يعني امشتي بمنوت ومن بو برادران يقدو جار جراو متوا الله اگر بيتو اسا تو شرب كي لقل هركس يكا لقل بقالي يكا لقل بوليس يكا لقل هركس يكا لم لقل هرچي نتويش يكا لم شارع الله من نازان بتي بيوريك برگري اللي بكم اي باشا الله ياسا يقني لسر ودار جراب اي كي يم بلتو بم ياسا الله ياسا يقني اكي يعني بمن بلتو بم ياسا يبي برگري لم رجنا منو سبكي لبرو الله من نازان بتي شويك يعني من برگري لتو بكم باشا ای باش اما هموی جوی پرسیاره یعنی تو که کاتی دانیش روزنامه نوسی چی پرسیاره لبر پرسیک اکی ابی تو شتی کت هبی لسر او بر پرسا ابی تو باگراوند یک تبی ابی تو شتی کی لی بزانی ابی تو بزانی ام کابره لچی بواره که چالاک لچی بواره که چالاک نیا ایشکانی چون چونیا آیا گندل گندل نیا وکو پیویس نیا خزمت اکا نایکا برو ساعت تا چند ساعت چند دوام اکات کی اگر ریتو ابی تو همو امشتان بزانی اینجا تو او حالا برخصی نی بچی مقابل ایشی لگل بکی چاپی کتنی ایشی لگل بکی باشا ایمن اگر بی تو شرکم توش بو لو شرایا بابلین برین دار بو ای ناکری من مافن پایرز راو بی ای من اندامی او سندیکا یعنی بابش داریش بم قید چکا یعنی اگر سندیکا او بو شیوی بی کواتا نبی باش درا اما قناعتی من وای یعنی براسی سندیکا اگر بی تو بو شیوی ناوی هیو بو جی بو سر فکری و کومل اندام نازانم لچن هزار بسر ویا ای باش قیناک اگر بی تو بو شیوی نتوانی برگری لتو بکا ای کواتا نبونی باشر وگ نبون وای یعنی براسی اما او نیه بلی دلی پرو شتیک علی نخیر حقیقتا امشتانه کاغ محمد یعنی پیدوای او جولی لطی فاتح فرج و سکرتری لقی سندیکا روزنامه نوسان کردستان اکات لقی کرکو یعنی لرگی که ساعتی و به لرگی شخصی و به که هاوریتی چی هبو لکن سوران ما محمد یعنی وکو سندیکا یا سایی چی نیه بوی که برگری یا خود پارزگاری لشید سوران و اوانی دیکش پاکو کو شید سوران روبا روی هر شکل نبنو نه خیر نیتی یا سعی شنی بول بروی اون کسایتی و آن اکاد مگر بله مگر لری اوی که مثلا پیشتر ها و ریبو پیشتر برادری بو اگر نه به پیوری او سندیکای کار بکات قناعت منی بگات هیچ سر داره بول بروی اوی لاساسا پیوری چن نیا چون که پیوری چن نیا بدو داد چون لسر چی اکا یعنی من قناعت ما اشتکان یعنی تو زلو زیاتره یعنی تو بچی کبره کتیرور کراوه کسی کتیرور کراوه تو بچی لی بکولی تو ولی انجامی لی کولی نوکه هیچ دست نکوید اما خوی بخوی کارساتا براسی بله که ادریس لدوی کشتنی شهید سوران لدوی تیرور کردنی شهید سوران ابینین لهند یک روزنامه بتابد روزنامه که برستن که پلی فخری دراوتا شهید سوران نه اکراپیش او پلی پی بدرید بو اما دوی کشتن یعنی او تی کردی کاله اما زیندو کجی مردو پرستین یعنی تا چند نه اکرا و کوی که گواری لفینیش ایسا حالا چی گوری ناوتاو من باسی روزنامه که خومانه کم بس پیش وی بیم سره و لسر قسکانی کاغ محمد یعنی اما من بو خوم لقل برادرانی سندیکا قسم کرد که پرسیاریم کرد که وقتی سوران هر شیلی کرده، ایوا آگاداره که ایوا
بۆ دەنگەوە چونکە لەگەڵ یا لاینی بەرپرس و لاینی حکومی و لە سەڵاتوان ئاگدار بکەنەوە. ئەوت ئێمە شکاتەکەی ئەو مەسن هەڕەشەکانی ئەو مانگیان و تەسەروی خۆمان بەڵام کاری لە ڕاپۆردێکی شەشمانە بڵایەکەنەوە بەڵێ کاری ئێمە نییە بچین دەستگاکانی حکومەتی لێ ئاگدار بکەینەوە بۆ سندیکا پارێزەرێکی نەبێ بە دوای کێشەکانی ئابڕات. ئەمە بۆ خۆی پرسیارێ پێ دوایە بوونی پارێزەرێتیش جگە لەوەی زەروری وەکو ڕەفاقەتیش من لە هەر دەستگا لە هەر پۆست و داینە کابیت من و تۆ هاوڕێنەوەمانە کە وەکو برادریش بێ بدەنگ تۆ بێم ینی لاینی یاساییەکان ڕێگا ئەساسیەکانت پێپشان بدەم وانە دەرباری ئێمە کاکسۆران خۆی پێشتر خاوەنی ئەم ڕۆژنامەیە بوو نوگرە سەلمان ئەو بەرپرسی بەشی ڕاگەیاندنی نووسینگەی کەرکووکی ناوەندی چاک بوو بەڵێ یەکێک بوو لەو ئینسانانەی کە پێش هەرەمومان هەوڵی دروستکردنی ئەو نووسینگەماندا لە کەرکووکە ینی تاکە بڵێم ئەتوانم بڵێم زۆر لە پێش ئێمەشەوە هەوڵی دروستکردنەکەیدا و خۆشی خاوەن ڕۆژنامەکە بوو کە مەسەلەن تۆ ناوێنی لە دەستەی نووسەرانە لەقم بینی قەوسێکە ئەوینەی بەخشی توانە سونەتی کارەکە وایە تۆ خۆی پێشتر کەس ئەندامێکی دەستین نووسەرانی و ڕۆژنامەیە بۆ بەڵام ئستاکانە نەماوە تۆ وەکو بۆ شانازیەک بۆ خۆت بۆ ڕۆژنامەکەی خۆت تۆ ئەو ناوی پێبەخشی توانە ئەوش پێمە بزۆر ئاساییە. بەڵێ کاک ئیدریس تا چەند ڕێکخراوەکان توانیانە برینی دایکی سۆران یاخود خێزانەکەی سۆران سارێش بکەن گەر بە سەردانی کردن بێ یاخود بە درێژە پێدانی ڕەباسەکەی شەهید سۆران بێت لە کوردستانە تەسەور ناکەم کەسەوەی کرد بێت کەس بەس حەزەکەم یشارە بۆ بدەم بەڵام لە دەرەوە زۆر گەورە کرایەوە تا ئێستاشی پیوە بێ تێگە ئێمە هەر لە مانجی نوێە بۆ نمونە بە تەمانی لە کەرکووکا کۆنفرانسی ناوەندی چاک بکەین لە ژێر ناوی شەهید سۆران مامەحەمە لە دەرەوە هەوڵی گەورەکردنەوە قورسایە خستنە سەر حکومەتی هەرێم دراوە بەڵام لە خوارەوە لە ناوی کوردستان هەوڵ دراوە کێشەکە بکرێ و بچوو بکرێتەوە. کاک محەممەد تیرۆرکردنی گەنجان یا خودود هەڕەشەکردن لە گەنجان ئێسا بووە تاوەی کە وەکو بەرنمەیەگاوەکو پەر و پرۆگرامێکی لە هاتووە بۆچی ئەگەڕێنیتەوە ئەو زۆر هەڕەشەکردن لە گەنجانێنی گەنجان کاتێککە هەڕەشان لە کۆنتۆ کۆی کاڵی سندیکا ڕۆژنامە نووسانی یاسایەکانی وەکوی کە قسەی کاک لەتیفە ئەی چی بکەن پەنابەر نەکوێ من یەک شتێکە پێڵێم پێش هەموو شتێ ئەگەر پێوەرێک نەبێ بۆ ئەوەی کە سندیکا بەکاری بێنێ بۆ بەرگریکردن لە ڕۆژنامە نووسان ئەوە دڵنیابە لە سەروی سندیکایشەوە دەسەڵاتێک هەیە ڕەنگە ڕێنمایەکانی وابێ بۆ خوارەوەی خۆی بیرن نەچێ ئێمە کەسانێکەن ڕەنگە مەسەلەن ئیشیان کردبێ شتیان کردبێ راپۆرتیان کردبێ من خەڵکە ناسم راپۆرتی کردووە بە دووەداچوونی کردووە ڕەنگە شەش مانگی خایەنە بێت تا ئێستا ناوێرە بڵاوی بکاتەوە هەمووشی حەقیقەتە ناوێرە بڵاوی بکاتەوە ئەزانی ئەگەر بڵاوی بکاتەوە ڕەنگە ئەنجامەکەی خراپ بێ یان خەتەرناک بێ بیرە نەچێ نامۆی جانێ هەنی لێرەدا ئێمە کۆمەڵشت هەیە شێوازی دەسەڵاتەکەمان ئەمەندە یعنی با بڵین بە شێوازێکی زۆرێک ینی نازان بە شێوازێک ناوی بەرم چونکە ئەگەر بە هەر شێوازی ناوی بەری ڕەنگە حەقی خۆی پێنەدەی چونکە ڕخنا لەسەرەوە پێتەڵێ من قبولما بەڵام پاشان ئەو ڕخنەی پێ قبول نییە بیرە نەچێ کەسانێکن تۆ بەخۆ ڕۆژنامە نووسی ینی ڕەنگە زیاتر شارزای و شانەبی کاکە دەریز بە هەمان شێوە یعنی کاتێک کە تۆ راپۆرتێکە نووسی لەسەر من کە من ڕۆژنامە نووسەکەم دڵمەتەقێگە جواب نەدەمەوە ئەمە هەر ڕۆژنامە نووس بەڵام باشە ئاسایی ئەگەر جوابیشینیتەوە پێم وابێت لە ئاستیوان نەبوو نەخۆش و ناو راپۆرتەکەشە گەر وەڵامی بیت من زیاتر مەبەستم ئەوەیە کە ئێمە خودی خۆمان یعنی بە جۆریەکین بە هیچ جۆرە شتێک قبول ناکەین ئەگەر وایش نەبێ یعنی ئەگەر ئێستا تۆ شتێک لەسەر بنووسی حەقیقەت بێ سوور بزانم وایە هەر جواب دەدەمەوە بۆ لەبەر ئەمە قسەی خەڵکی نەیەتە سەرم لێرە چییە قبولکردن نیە شت قبولکردن ئەو شتانی کە تۆ ئەتێ بینووسی لەسەر من تا چەندێ پێم قبول یان تا چەندێ پێم قبول نییە لێرەدا باسی گەنجت کرد ئەو توند و تیژ و ئەو یعنی کە کراوەتە هەڕەشە و کە کراوەتە پەیڕۆ و پرۆگرامیانەوە بەڕاستی لێرە زۆر سەیرە ینی کاتێکە من لە تۆ مناڵترم شتێکم پێ